دروود و ڕێز بەرێزانی خۆشەویست من بۆتینێ کوردستانیم لە ڕیپۆرتێکی تایبەتی ئەمڕۆدا ده دقیقە شەڕی کوڵان بە کوڵانی چهار لاوی باکووری کوردستان لەگەڵ پۆلیس و ئەرتێشی تورکیە و تامپ و تۆپین تورکیە پیشان دەدرێت. ڕژیمی تورکیە ئەوەندە لەو چار گەنجە تۆقیوە کە زیاتر لە سی ڕۆژی تەواوە حکوومەتی لەشکری لە تەواوی ناوچەکانی باکووری کوردستان دەدوێن و و زیاتر لە 15 هزار سەرباز پۆلیس تیم تایبەتی پۆلیس و هەروەها تیم تایبەتی ژێنراڵەکانی تورکیەژی بەشداری لەو ئۆپراسیۆنی لەناوبردنی چهار لاوی کورد کرد. ئەم چهار گەنجە کێن؟ ئێمە پێویستمان زانی ڕیپۆرتێکی تایبەتی لەسەر ئەوانە بووە پێشکەش بکەن. دیمەنەکان خۆیان دروێن، پێویست بە شیرۆڤەکردن ناکات.